نوێ و یەگرتوو لە سەرانسەری هەرێم کوردستان و عێراقدا ئاشکرا لای بەڕێستان کە سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا لۆد و قەرەباڵغەیەکی بێشوماری لەسەر دروست بووە. ئێمە وەک بەڕێبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی تاوەکو ئەمڕۆ کارەکانمان بە ئەندازەیەکی بەرچاو بە شێوازێکی ڕێکوپێک بە ئەنجام گەیاندووە. هەڵبەتە زنجیرەیەک لە کۆبوونە و پلانداڕشتن بۆ ئەم حاڵەتە ڕێکخرا هەم بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەرایەتی سلێمانی و هەم سەرجەم ئەفسەران و کارمەندانی ناو بەڕێوەبەرایەتی هاتوچۆ خراونەتە حاڵەتی ئامادە باشی کۆمەڵێک ڕێکاری پێویستمان گرتە بەر هەر لە زیادکردنی کاتی دەوام، هەر لە زیادکردنی ژمارەی لیژنەکان، هەر لە زیادکردنی ئەفسەر و کارمەندەکان لە تایبەت لە هۆبە تایبەتمەندەکاندا کۆمەڵێک ڕێکاری تایبەتمەندمان گرتە بەر بوو ئەوەی کە ئیستیعابی ئەو لۆد و قەرەباڵغێ بکەین کە کەوتۆتە سەر بەڕێوەبەرایەتیمان. بێگومان ئەمە دۆخی سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆی لە هەرێمی کوردستاندا. بەڵام یەکێک لە بڕگەکان و یەکێک لە ماددەکان ڕاستر وایە بڵێم یەکێک لە ماددەکانی ڕێنمایی ژمارە دووی ساڵی 2022 وەزارەتی ناوخۆ باس لە پێدانی جۆرە ژمارەیەک دەکات کە ڕسوماتەکەی بڕی 2 میلیۆن دینارە. هەڵبەتە لە بڕگەیەکی تریشدا باس لە ژمارەی نایاب دەکرێت. ژمارەی نایاب ئەمەیان بەحس و قسەی ئێستامانیە چکە کێشەی لەسەر دروستنەوە تا ئێستا مەبەستمانەوەیە کاتی جێبەجێکردنی ئەو بڕگەیە نەهاتووە. بەس بۆ زانیاری بەڕێسانەمە بە زیادکردنیکی ئاشکرا دەبێ لە وەزارەتی ناوخۆ ئەم کارە دەکرێت. بەڵام گرفت دەکە کە ئێستا لە بوونی هەیە ئەو ژمارانی کە ژمارەن ڕسوماتەکانیان 2 میلیۆن دینارە. لە ڕاستیدا ژمارەیەکی بێشمار لە داخوازی لە سەریایەتی خەڵکێکی زۆر داوای ئەو جۆرە ژمارانە دەکا. لە چوارشەمەوە ئێمە دەست بەکار بووین. من لە ڕاستیدا نای شەرمەوە تا ڕۆژی پێنجشەمە سەرۆکی ریژنەی پێدانی ئەو ژمارانە بووم. بەڵام درکمان کرد بەوەی کە ئەم لۆدە ئەم قەرەباڵغیە زۆرە ڕەنگە هەڵەیەکی لێ دروست ببێ. بۆیە من بەش بە حاڵی خۆم سەرنجی ئەوم داوە لە ڕاستیدا پۆستێکیشم لەسەر ئەم بابەتە داگرتووە. ئەمڕۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەمن دەیتر فشار و داواکاری خەڵک و خواستی خەڵک لەسەر ئەو ژمارانە هەبووە. بۆیە لەبەر ئەوەی کە نەبا حاڵەتێک دروست بێ خوانە کردن هاوڵاتیەک لەو قەرەباڵغیە باری تەندروستی بەرمەترسی بکەوێت چکە لۆد و قەرەباڵغیەکە ئێجگار زۆر زۆرە و بەڕێستان بە ئاگان لەو حاڵەتە. دواتر بۆ ئەوەی کە هەڵەی یاسایی دروست دەبێت چکە ئەو داواکاریانە پێویستە چێک بکرێن. پێویستە هاوڵاتیە مافی یەک ژماری هەیە بۆ ئەوی کە هەڵەیەکی نایاسایی دروست دەبێت، بۆ ئەوی کە قۆراقکاریەک لە ژمارەکان نەبێ، بۆ ئەوی کە لە ئایندەدا کارێکی وانەکەوێتەوانەیە کە ئەفسەران و کارمەندانمان تووشی لێپرسینەوەی یاسایی بن. بۆیە بە پەیوەندی بەڕێوەبەرایەتیمان لەگەڵ بەڕێز وەزارەتی ناوخۆ ئەوەی لێکەوتەوە کە ئەوەی تا ئەمڕۆ کراوە مافیان پارێزراوە کاریان بۆ ئەکرێ بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ئێمڕۆ دەمێننەوە. ئەگەر تا شەویش بێ هەمووان دەمێنینەوە بۆی ئەو مامەڵانە بەڕێ بکەین. بەڵام داخوازی ئێمە ئەوەیە لە وەزارەتی ناوخۆ کە میکانیزمێکی تر بدۆزرێتەوە، ڕێکارێک بدۆزرێتەوە. ئەنی بۆ نمونە یەکێک لە پێشنیارەکانی ئێمە بۆ وەزارەتی ناوخۆ ئەوەیە کە بۆ نمونە سنوورداری کەین داواکاریەکان لە ڕۆژێکدا، یعنی وەک نمونە بۆ نمونە ڕۆژی 200 داواکاری وەربگیرێ بۆی پێڕابگەین ئەمانە چێک بکەین و ڕێکی بخێنەوانیەوە بۆ ڕۆژی دوایی بدرێتەوە بە هاوڵاتی. بەهەرحاڵ بەگشتی پەیاممان ئەوەیە بۆ ڕایگشتی لە ڕێی میدیاکانەوە کە لۆد و قەرەباڵغیەکی بێشمار لەسەر بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆیە. تکا لە هاوڵاتیان دەکەین ئێجگار بەو شێوازە ئەو داخوازیە زۆرە وا دەکات کە ڕەنگە ئەوکو پێویست نەتوانین داخوازیەکانیان بۆ جێبەجێ بکەین. بەسپاسەوە هەم وەزارەت لەسەر خەتە و هەم سەرجەم ئەفسەران و کارمەندانمان لە حاڵەتی تەواجودان جەختی لێ دەکەم و هەموو کارەکان بە ڕێکوپێکی دەڕوا. هیچ گرفتێکمانی هیچ کارێک ڕانەگیراوە. تەنها پرسی ئەو ژمارانە ڕاگیراوە بە کاتی تاوەکو میکانیزمێکی گونجاوتر کە بەرژۆندی هاوڵاتی تێدا بێت کە تووژی ئاستەنگ و ناڕەحەتی نەبێ لە ناو ئەم بەڕێوەبەرایەتیەوە ئەو قەرەباڵغیەی لەسەر دروست بێ. چاوەڕێی ئەوە دەکەین دواتر ئەوە دەست بەکار بین. دەنا پرسی پێدانی تابلۆ، پرسی بەناوکردن، پرسی تۆمارکردن هیچ گرفتێکمان نییە و وەک پێویست کارەکان بەڕێ دەکەوێت. ئەگەر هەر پرسیارێکتان هەبێت سەبارەت بە پرسی ئامار ئاوا دەم و دەست کۆ نابێت و چکە ڕۆژانە تۆ داخوازی لەسرە
و پرسی اما کنگری که روزنامه وانی نیه لسر پرسی آمریکان تایی که لی آمریکان او ببوی ایسا آمریکان تواجودی نیه او بشه ایتری پرسی آرکت اوان رنگ وزارتی نا خو او اولامی للابی باشدش که اما جهتی که تنفیزین تشریعینین او بریارانی که لوزارت داده بزیه بستر جنبری براتی کانی هاتشو اما جه بزیه دکریه او بر رسوماتانی که دست نشانه کریه او داوا دکریه نا کریه زیاد و کم بکریه بارزو یا خود بیوسی خوما او کسانی موبایل کانه تحویل کرد. چکان عالی زحمت نبی. تفیق فرم من رادیو فرمیاد شوی استفادیا. او موبایلانی تحویل کرد. تبدیل مطمئن کن عالی تبلو کنه موت آزاد شد. او متاسفانه راست متاسفانه کرد. سباعت به پرسی تبلو حاولاتی سر بس و آزاد لوی او تبلوی بگردید یا نگوره. بلام تا چنی آزاده. اگر او سنوی بسر نشوبیه دو اتومبیل کی نفروشه. بلام لپروسی فروشتنی اتومبیل یا خود کرین فروشتنی اتومبیلیان به سرچونی سالانه اتومبیل ابی او تابلوی بگردیره بوچی بگردی چکه کاتیه که او سالانه ده گردیر جاری کیدره اگر سنوی که به سرچه نا گردیره اگر کرین فروشتن بکری نا گردیره خوانداری تکی ده گوازره تو لناو سنوی که بچش نیجاران نانوسریه بونونه نانوسریه عراق سلیمانی نانوسریه عراق اربیل یعنی عراق دوک کودی لسردان ری دواتر اگر ششماره به لم سیستم تازه دبیت پیان جمعره. بوی ام گوران کاریانه جوازی درست کرد. نیوان تابلو که لگل سنی و تازه که. بوی لگل سنی و تازه که پیوست تابلو کش تازه بیه. بله بله. پرسیاری کی بچه؟ لراسی دال ناورن مایج جمعردوی سالی 2022 وزارتی ناخوز زور برونی اماجه با کرد و کاتی که هاولاتی اک جمعری اک وردگری و رسوماته که داده اما حقی تملوکه ما فی که شخصی خویدی ایدی ما فی اوی هیک رین و فروشتینی پیو که به هر نرخی بیو او سربسته جنابت خانوی اک دکریم رو به نرخی اک گری بلام سالی که تری فروشیده و خو خلق نابی محاسبت که با چی زیادر یعن کمتری کرده اوی شرجواری که لتملوک دبیت ما فی او کسه و هیچ گرفتی که آسایی نیم نخیر اما تا او کاتی که 65000 ور گیراوا با پی رین مایی جمعره دوی سالی 2022 بوا دعایی که او 10000 زیادی کردوا او پیوی سبارستان روزنامه وانن و پیوی سب او پرسیاره لوزارتی ناو خوب کن چونکه اما جهتی که تنفیزین تشریعینین برزان اما بریار در ناکن رسومات زیاد کن یا کمی کن چونکه رقابه مالیه چاودیری دارائی هی یعنی هروا کارکه هر مکینیه بوی او زیاد کردنه بگمان بفرمانو ببریاری که تابد دبیه دبیه برزان به دواده چونی بوب کن لروی سرچاوانه لراسی دا او هاولات مسئله نرخی تابلو او جمعرانی که برز دا ماجهی پیدکی برسومات ولی گرتو خوی اما پیشتر لرم جمعری نکری و با پاره که زور تا امرو کم بکاتو امالی برپرسی او لبازار کریویتی لبار روی برایتی کانی حتی شو نیکری او برسومات کریویتی کاتی که به پی سرور یان به پی او سیستمی که بوی در شو او رسوماتی که دعویتی ببورن او رسوم او جمعرانی به رسومات ورگرتو دواتر لبازار نرخکی زیادی کردو خلق بارو دو خیدارایی باشه پی خوش پاری که زیادی پی بدا او مؤسسکانی هاتو چوری بر پرسنیل بله بله. بگشتی پروسه کوایا اگر تابلو اتومبیل کد شج ماره بیه دبی تو بزنی که جمعری دو همیلیه درک ریه و پی تی ای بودن ریه بلام اگر لابردنی جمعری دو هم ببیه تمایی اوی که کوی جمعره کن ببیه تا مکرر یعنی بانمونه اگر ریزیک یک بیه تو لنا جمعری دو هم بانمونه دو بیه اگر لابردنی دو که او کات که هموی ببی بیک او کاته پیویست سی هم جمعره لیه ببری بله کار بختیاره من دبی او پرسم یعنی امروز جمعری او اولاد یعنی که
فاستيانا بو بكرني تابلو اوتوموبيل شندك بو كم اونا تاتواني استعادي او جمارا واتي بكنو بريري باكتي بروسكت عندها بروسكت لقلو جماري اغير بمريكا او كي براجلية دمينة دواني كي هاولي دوكا ايما بلح بلح باز لقرين فروضيات ويسلماني دك للحطي داتو او پرسیاره پیوندی به منو نیم بیست و براسی من کار با پروپاگاندا نکم. اما مؤسسه ای که حکمین هر کاتیک برای وریک دادن ری با فرمانیک دادن ری کلاش بری با فرمانیک لاد بری. او ایتری اما کاری حکمت عادی دکین پیوزنین با برای وریکی دیاری کراوانی. و رزمانه بو همو برای وریکان کاتیک با فرمانیک دید فرمانکه جیب جیک ری با رزیان جیب جیک دنو دبیت برای وریک کاتیک لاش دبری پوست و مسالی پوست و پایش ملک و تابول سرکز نیه. سبارت به امر احمد داتا عمر من نکردو لسره حوالات یعنی کدی چکه یم سرقالی جبهجه کردنی خواسی خلقین دانانی شین یک یک حوالات یغان بلام اویک بو مندر کتو زیاله پیوسته چونکه ل قدرت افسران کارمندان در شو برون برون بر پنجرکان بر شورکان بر شوری بر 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 شوری افسرکان وقدلن جمیده و اگر دوامی شتاو به بو وسین حتا شوی شهر اجتماع ملکان تاونه به بو پیوس امر رگ بخیتوانی بوی حوالاتی لچند سر یک و چند لا یک و ضرر من نبید. یک لروی تندرستی و قربالغی کاری که خرابه. دو، ام پل پل کردنه لیش حالی یاسایی درسته به لعینده ده. بوی اما پیر راب گین چه که او معامله بکین. و کاریک نکره که گندلی قرق کاری تیاد درست بید. چکا حوالاتی ما فیر داوی یک جماره بکنه. بلا هم اگر لولی اشاول لناو قربالغی کانه زیاله یک دانه بید بگوان هستی پی ناکره. بوی اما توشی اما نبین بوی داوما کردو کارکان باشتر بگوان. هیچ رقیه کی نه چند رقمی نبود هی او که هر حوالاتی چک او رسومات ده مافیا لناوی عسکر دان نه هاتو پلی افسران و کارمندانی هاتو چو مافیا نیش مارور بگیرن باس لب رسومات کری هر کسی که حوالاتیه اولی که امر برای سندان بین لناو برای برایتی هاتو چو سرجم چینو توی شکانه سرجم پیش شکانه سرجم شوی نکانه که پیوستی هی به سنوری هاتوشی پاریزگای سلیمانی. تا اس گرچی کنگره و کوبنو امرو من لسر پرسی او تابلوانی که رسومات که 2 میلیون دیناره بلام او تون بیلانی که بیا سراتان تا اسا هیچ بریار اگدر نشوه که باز لطو مرکر دنیا بکیه. بله؟ بی گمان بله بلا ما لقناقی کترا بوی که توشیم قربالغی نبین قناق قناق لقناقی کترا دین سر کری دین سر بر حلگر دین سر اوتومبیلی بیناسازی و کشتو کالیش بلا بی گمان ماتورسکی دیش سوار روی که لسوار رو کن هر کات یک بریار یک در چه روزارتی ناخوابوت و مارکردین یعن به هر میکانیز بی و برای برایتی کانی هاتو چو بک پیویز همه و ریاران از جه بزویده که لبر پروشی من با سلامتی خلکو راپراندینی کارکان پشت من بنوسراو کردن نر کردوا با پیوندی تلفونی با اوی کارکان خیراتر برو پیام من گشوت وزارت و چهاری ولامی اند که این لیکانیزم می‌نویم. دست باش.